پێگەی کوردستان یاخود با بڵێین زاگرۆس بە تایبەتی بە یەکێک لە گرنگترین ناوچەکانی جۆراوجۆری زیندەوەری و هەروەها جۆراوجۆری ڕووەکی دادەنرێت لە سەرتاسەری جیهاندا. ئەوەی کە کۆی کردوینەتەوە ئەم ئاوەیە، سەرچاوەی پێکەوەژیانی ئێمە و هەنگ و خشۆک و شیردەرەکان و ئاژەڵە کێویەکان و ئەو تەیرانەی کە لە وڵاتانی دنیاوە دەهاتن لێرە بە مانگ بە دوو مانگ دەمانەوە، لەبەرئەوەی ئەو ژینگە لەبارەی کە ملیۆنەها ساڵی پێچووە لەبار بێ بۆ ئێمە پێکەوە بژین لەبار بوو ئەو کاتە، بەڵام ئێستا تا ئەیبینی دەڵێی کیمیایی پیا کراوە. تەبعەن ئێمە لە عێراق بە شێوازێکی گشتی نزیکەی 3500 جۆر ڕووەکمان هەیە، 90% ڕووەکی سروشتی عێراق دەکەوێتە کوردستانەوە، تقریبا 3300 جۆر ڕووەکی سروشتیمان هەیە لە کوردستانە و لەم ڕێژەیە نزیکەی 250 بۆ 300 جۆریان پێی دەوترێت ڕووەکی کوردستانی، یاخود پێیان دەوترێت ئێمە بە مانایەکی تر پێی دەڵێن endemic species یاخود با بڵێن indigenous species. ئەم ڕووەکانە تایبەتن بە کوردستان و لە هەر لە کوردستانا بوونیان هەیە. تەبعەن ئەمانیش دابەشکراون بۆ سێ جۆری سەرەکی، هەندێکیان پێیان دەوترێت local endemic کە تایبەتە بە ناوچەیەکی جوغرافی زۆر دیاری کراوە، بۆ نموونە Cousinia asmarensis، ئەم جۆرە لە ڕووەک تەنها لە شاخی ئەزمەڕ هەمانە لە سەرتاسەری دنیادا. بۆ نموونە Galium qaradaghinensis تەنها لە شاخی قەرەداغ بوونی هەیە. Cousinia qandilica لە شاخی قەندیل بوونی هەیە. ئەمە جۆرێکیان لە جۆرەکانی با بڵێین ڕووەکە کوردستانییەکان. جۆرێکی تریان هەیە لەسەر ئەساسی nationality، لەسەر ئەساسی کوردایەتی پێی دەوترێ ڕووەکی کوردستانی. بۆ نموونە Tulipa kurdica کە ئەمە لە کوردستان بەڕاستی بوونی هەیە. ئەم ڕووەکانەی کە لەسەر ئەساسی nationality هینی کوردستانن یاخود با بڵێن لە کوردستانا بوونیان هەیە. هەندێک جۆری ترمان هەیە لەسەر ئەساسی phytogeographical range ە، لەسەر ئەساسی ناوچەیەکی جوغرافی دیاری کراوە. بۆ نمونە تۆ ڕووەکێکت هەیە ناوی Astragalus tawelica یە. ئەم tawelica لە territory لە ناوچەی هەورامان بڵاوە و دەیشکرێ بڵێم لە کوردستانی ڕۆژهەڵاتیش، لە هەورامانی ڕۆژهەڵاتیش بەڕاستی لە هەمان کاتا بوونی هەیە. ئاو گرنگترین سەرچاوەی سروشتییە بۆ هەموو زیندەوەرەکان نەک هەر بۆ مرۆڤ. ئەگەر ئاو نەبێت ئاوەدانیش نابێت، یعنی ئێستا ئەم ئاوە سەرچاو بۆ منە هەموو شارۆچکەکان لەو شوێنانە کۆبوونەتەوە کە سیستمێکی ژینگەی perfect، یعنی زۆر تەواو ئەها کەیتر کەم گونجاو بێ بۆ مرۆڤ کە بتوانێت تایە بژی. اینجا بۆیە ئاو ئەگەر نەبێت یاخود کە ئاو سەرچاوی ژیان بۆ کاتی خۆی concept ی یعنی بۆ ئاو ئێمەی کۆ کردوێتەوە، لەبەری بەبێ ئاو ئێمە ناتوانین بەردەوام بین، هەموو زیندەوەرەکانی تریش. جا بۆیە بەڕاستی لە ئێستایا ئەوەی کە ئەگوزەرێت ئاو ئێمە مرۆڤ ئەوەنەمان کاریگەری لەسەر ئاو هەیە بە negative ی بە نەرێنی، ئاو بۆتە سەرچاوەی مەرگ. بۆیە لە ئێستایا نەک سەرچاوەی مەرگ بەس بۆ مرۆڤ، بۆ هەموو زیندەوەرەکانی تر. ئەم ئاوەی کە ئێستا لە پشتی منەوەیە لە دەستی ڕاستی منە ئەیبینی، ماسی تیا گیراوە، من خۆم ماسیم تیا گرتووە، تێگەی ساڵانە وەرزی نەبووە. لە چلەی هاوینا مەلەمان تیا کردووە، ماسیمان تیا گرتووە، بەڵام ئێستا هیچ شتێکی تیا نابینی، کیسەڵی تیا بووە. ئەم ئاوە سەرچاوەی دروستبوونی کشتوکاڵ بووە لە دەشتی شارەزوور. بەڵام ئێستا ئەم ئاوە شیاو نەماوە نە بۆ مەلەکردن، نە بۆ ئەو گیاندارانی کە تیایا ژیاون، نە بۆ خواردنەوە، نە بۆ ماسی گرتنیش. کەواتە هەموو ئەو خاڵە گرنگانەی کە لە ئاوی شیرینا بەدی ئەکرێت ون بووە، لەم ئاوەیا ون بووە. جا بۆیە ئێمە وەکو شایەتحاڵ، وەکو مامۆستایەک کە دەگەڕێین سیمینار دەکەین، ئەمانەوێت ئەو نەوەی کە تازە پێ ئەگات کە بزانێت چەمی قلیاسان، ئاوی سەرچنار کە دەچێتە دەشتی شارەزوور کە بە پیترین کشتوکاڵ و بیرۆکەی تۆ لێوە دەست پێ ئەکات لە. لە شارستانیەتە ئەم ئاوە سەرچاوەکەی بووە، بەڵام ئێستا ئەم ئاوە سەرچاوەی مەرگە. لە پاڵ ئەوەی کە ئێمە کۆمەڵێک ڕووەکمان هەیە پێی دەوترێت ڕووەکی کوردستانی، بەداخەوە ئەم ڕووەکە کوردستانیانە ڕێژەکانیان ئەوەندە زۆر نییە کە سیستەمی ژینگەیی ئێمە بتوانێ پشتیان پێ ببەستێ بۆ پاراستنی ژینگە و سروشتەکە. بۆ نمونە من کە دەڵێم Cousinia asmarensis تەبعەن ئەم جۆرە تەنها لە شاخی ئەزمەڕە لە ناوچەیەکی جوغرافی زۆر دیاری کراودا هەیە، بەڵام لە پاڵ ئەمانەدا، لە پاڵ ئەم ڕووەکانەی کە ئێمە پێیان دەڵێن ڕووەکی کوردستانی، هەندێک جۆر ڕووەکی ترمان هەیە پێیان دەوترێت یاخود با بڵێن بە مەفهومە زانستەکەی پێیان دەوترێت keystone species. Keystone species بە مانای چی دێ؟ بە مانای ئەوە دێ ئەو جۆرە ڕووەکانەی کە ڕۆڵی سەرەکیان هەیە لە پاراستنی سیستەمی ژینگەیی لە کوردستان. ئەم جۆرە ڕووەکانە بە نمونە ئێمە بەڕوومان هەیە، بەڕوو یەکێکە لەو ڕووەکانە یاخود یەکێکە لەو دارانەی کە ڕۆڵێکی سەرەکی دەبینێت لە پاراستنی ژینگە یاخود لە پاراستنی کۆی سیستەمە ژینگەیەکە لە کوردستان. بەداخەوە ئێمە من زۆر جار ئاماژە بەوە دەکەم، ڕاستە لە دنیادا بەڕوو جۆراوجۆرێتی زۆرە، نزیکەی 450 جۆر بەڕوومان هەیە لە دنیا، بەڵام بەداخەوە چوار بۆ پێنج جۆر لەم بەڕوانە دەکەونە کوردستانەوە. جۆراوجۆری بەڕوو لە کوردستانا زۆر لە ئاستێکی نزمدایە و کەمدایە. لەبەرئەوە من دایمە ئەوە دەڵێم لە قسەکانمدا، چەندە زەرورە ئێمە جۆراوجۆری بەڕوو لە کوردستان زیاد کەین، هێندەیش پێویستمان بەوەیە کە جۆرەکانی بەڕوو لە کوردستانا بپارێزین. چ هۆکارێک هەیە بۆ لەناوچوونی جۆراوجۆری زیندەوەری؟ چ هۆکارێک هەیە بۆ لەناوبردنی ژینگە و سروشتی کوردستان؟ بەداخەوە دەڵێم هەندێک لە هۆکارەکان خۆڕسکن کە مرۆڤ دەستی تێدا نییە، بەشێکی زۆری لە هۆکارەکانیش مرۆڤ دروستی دەکا، خەڵقی دەکا بەڕاستی. بە نمونە یعنی بەداخەوە دەڵێم ئێستا لە تازەترین ڕاپۆرتی ساڵانەی با بڵێن IUCN دا دەرکەوتووە کە شاخی زاگرۆس، کۆی شاخی زاگرۆس بە ناوچەیەکی مهدد دادەنرێ بۆ لەناوچوون کە بە ناوچەیەکی critically endangered habitat یاخود ئیکۆسیستەم یاخود biome دادەنرێ بەڕاستی. و لە پاڵ ئەمەیشدا بەداخەوە دەڵێم ئێمە ڕێژەیەکی زۆر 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 کەممان لە دار و درەخت و دەوەن هەیە لە شاخەکانی کوردستان. بە پێی ئەو ڕاپۆرتەی کە بڵاو بۆتەوە، بە پێی تازەترین زانیاری کە لە لای من هەیە، بە ڕاستی لە هەموو بوونەوەرەکانی تر دار و درەختەکان زیاتر معەڕەزن بۆ ئەوەی لە ناو بچن. لە ڕاپۆرتەکە ئاماژە بەوە دەدا لە دنیادا ئێمە نزیکەی 60,000 جۆر درەختمان هەیە. لەم 60,000 جۆر درەختە 50% لە ژێر هەڕەشەی لەناوچووندایە. من تۆزە پێش ئێستا ئاماژەم بەوەدا وتم داربەڕوو پاشای دارستانە لە کوردستانە. داربەڕوو ڕۆڵی سەرەکی دەبینێ لە پاراستنی سیستەمی ژینگەیی لە کوردستانە. بەڵام ئێمە چوار جۆر بەڕوومان هەیە، پێنج جۆر بەڕوومان هەیە. ئەگەر زوو فریا نەکەوین بەو قۆناغانە یاخود با بڵێن بەرنامەیەکی چڕ و پڕ و ورد دانەنێین بۆ ئەوەی کە ئەم سیستەمە ژینگەییانە بپارێزین، بەڕاستی لە ئایندەیەکی زۆر نزیکدا لەناو دەچن. کۆمەڵگای تەندروست چی تەندروستێکە؟ شار کە ئەبێ بە شار کە گەورە دەبێتەوانێ گرنگترین شت کە سیستمی ئاو و ئاوەڕۆیە لە شارە ئەبێت زۆر زۆر مرتب بکرێت یعنی بۆیە یعنی ئەسە ئاوی پاشەڕۆی سلێمانی کاتی خۆی بڵێن کە من مناڵ بووم هەر دەچۆوە سەر ئەم ئاوە، بەڵام لەبەرەی شار بچووک بوو ئەو کاریگەریی کە ئێستە لەسەرێتی ئەو کاتە ئاوا بەو شکڵە نەبوو، خۆ ئەو کاتەش ئاوی زێراب هەر دەچۆوە سەر ئاوی شیرین دەهاتەوە سەر ئێرە، بەڵام شار بچووک بوو. ژینگەی ئەم ناوچەیە بە بۆنەی گەورەبوونی شارەوانێ، بە بۆنەی نەبوونی پلانی کارا بۆ ئاو و ئاوەڕۆ و سیستمی زێرابی شاری سلێمانی، ئەمانە هەمووی تیاچوون. بەو داتایانەی کە ئێمە لە لامانە لە مەنتیقەی لە ناوچەی بازیان هەتا لە بەو داتایی کە ئێمە کۆمان کردێتەوە لەسەر حەو مەعمەلی چیمەنتۆ هەیە active ن لە شاخەکان دەخۆن تێگەی وەکو هین وەکو ئەتاریە ئاوانە بە document لە لامانە لە 2050 لە بازیان یەک شاخ نامێنێ ئاوا بڕوا چونکە حەو مەعمەلی تریش بەڕێوەیە یعنی 14 مەعمەلی active. ئەمە بەس چیمەنتۆ بۆ باسەکەم. جا بۆیە بەڕاستی ئێمە ئاگامان لێ نەماوە شار چەند زیادە ڕۆیمان کردووە لە تێکدانی ژینگە لە تێکدانی ئەو ئیکۆسیستەمەی کە ملیۆنەها ساڵی پێچووە تا لەبار بێ بۆی مرۆڤ و ئاژەڵ و خشۆک و شیردار و هەموو ئەو زیندەوارانەی کە هەن بە دار و ڕوەکەوە کە بتوانێت لەبار بێت تایە بژین بەڵام ئێمە ئەو سیستەمەمان گۆڕیوە ئێستا. نزیکەی 20 ساڵێک دەبێ 20 ساڵ بۆ 22 ساڵ دەبێت لە مەجالی ژینگە و سروشتی کوردستان ئیش دەکەم و چەندین کتێب و نووسین و بەحس و ئەو شتانەم هەیە لەم مەجالەدا. ئاماژەکان زۆر ترسناکن بۆ من وەکو کەسێکی زانستی کە بابەتەکان دەخوێنمەوە. ئەگەر ئێمە زوو فریا نەکەوین، زاگرۆس بە تایبەتی ڕۆژئاوای زاگرۆس بەرەو بە سەحرابوون دەڕوا، بەرەو بە بیابانبوون دەڕوا. هەندێک لە هۆکارەکان خۆڕسکن، هەندێک لە هۆکارەکان مرۆڤ خۆی دروستی دەکا. یەکێک لەوانەی کەوا ئەو پڕۆژانەی کە هاتوونەتە کوردستان بەبێ پلانی پێشوەختە، بە پێی دراسەی پێشوەختە بەڕاستی ئەنجام دراون. تەبعەن ئەم پرۆژانە هەر لە زاخۆوە دەگرێتەوە هەتاوەکو بەڕاستی هەتاوەکو پێدەشتەکانی گەرمیان کە دەکرێ، بەڵام لە هەمووی خراپتر ئەوەیە کە دەرهێنانی نەوت بەبێ پلانی پێشوەختە لە ناوچە شاخاوییەکانە کە ئەمە زەرەرێکی زۆر گەورە لە ژینگەی سروشتی، لە ڕووەکی سروشتی شاخەکانی ئێمە و کوردستان بە شێوازێکی گشتی دەدات و سەروو هەمووشیەوە بەڕاستی لە زاگرۆس. هۆکاری ترمان زۆرە بەڕاستی، یانی بۆ نموونە فراوانبوونی ناوچە کشتوکاڵیەکان ئەمەیش هۆکارێکە بۆ ئەوەی کە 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 ژیانی شاخی بەرەو کەمبوونەوە بچێ یاخود دارستانەکانی ئەمە بەرەو کەمبوونەوە بچن. لە هەمان کاتیشدا بەڕاستی ڕواندنی هەندێک ڕووەک لە ناوچە شاخاویەکانە ئەمەیش ئەبێتە هۆی ئەوەی کەوا هەندێک لە دارە سروشتیەکانی کوردستان بەرەو کەمبوونەوە و لەناوچوون بچن. لە پاڵ ئەمەیشدا ئێمە ژینگەیەکی ترمان هەیە پێی دەوترێت ژینگەی riparian woodland یاخود با بڵێین ئەو ژینگانەی بە تەنیشت ڕووبارەکان یاخود بە تەنیشت جۆگەلەکانی کوردستانەوە ڕواون. ئێستا بەداخەوە دەڵێم لە زۆربەی زۆری ناوچەکانا بەهۆی دروست بوونی هەموو ئەو دەرهێنانی چەو لمانە بەبێ ئەوەی کە دراسە کرابێ بۆ ئەوەی کە ئەو ژینگەیە چی تێدایە زۆربەی زۆری ژینگەی تەنیشت ڕووبارەکان تەنیشت جۆگەلە گەورەکانی کوردستان بەڕاستی تێک دراون. لە پاڵ ئەمەیشدا ئێمە کارەساتێکی ترمان هەیە لە ناوچە شاخاویە بەرزەکان بە تایبەتی لەو شوێنانەی کە نزیکی قوڵایی زاگرۆسن ئەوەیە کە لەو ناوچانە بەڕاستی overgrazing ێکی زۆر زۆر هەیە یاخود با بڵێین بەخێوکردن و لەوەڕاندنی مەڕ و ماڵات بە شێوازێکی عشوایی بەبێ پلان و بەبێ بەرنامە کە بە بەردەوامی ساڵ لە دوای ساڵ با بڵێن ڕۆکی ئەو ناوچانە دەخورێ بەبێ ئەوەی کەوا بە سیستەمێکی بۆ دابنرێ بۆ نمونە ئەمساڵ حەیوانی تێدا بەخێو دەکرێ ساڵی داهاتوو بپارێزرێ دوای ئەوە بەکار بهێنرێتەوە یعنی بکرێتە شێوازێکی sustainability یەکی بۆ دابنرێ با بڵێن بەردەوامیەکی بۆ دابنرێ هەم ژیانە کێویەکە بپارێزی و لە هەمان کاتیشدا هەم ئەو سەرچاوانەی کە سەرچاوی با بڵێن ئابوورین بۆ دانیشتوانی کوردستان بەڕاستی بپارێزرێ. هۆکاری ترمان زۆر زۆرە بەڕاستی بۆ ئەوەی کە ژینگە و سروشتی کوردستان لەناو دەبا. چۆن ئێمە ناوماڵی خۆمان دەپارێزین، چۆن نەوەکانی خۆمان دەپارێزین، چۆن مناڵەکانی خۆمان دەپارێزین، پێویست دەکات دار و دەوەن و ڕووەکەکانی کوردستان بەم شێوازە بپارێزین. جا بۆیە بەڕاستی ئێمە بە دەستی خۆمان ئاژەڵەکان لەناو دەبەین، یەعنی مرۆڤ بە دەستی خۆی خۆی لەناو دەبات. ئەگەر ئێمە شتیان نەچین تێگەی نەوەی داهاتوو ئاوا بڕوات لە دەستدانی ئەو سروشتە. جوانەی کە کوردستانی جوان کردووە، تێکس کوردستان بە سروشتەکەی تۆزێک جوان ماوەتەوە لە ئێستا بەڕاستی. فریایی نەکەوین نەوەی داهاتوو لە خەتەریاتە، داهاتوومان هەر نابێت.